تحيات دولة رئيس الوزراء الدكتور عادل عبد المهدي. سڵاوی جەنابی سەرۆک وەزیران دکتۆر عادل عەبدولمەهدیتان پێ دەگەیەنم و ڕێزی زۆری هەیە بۆ ئێوە داوای لێبوردن دەکات کە نەیتوانیوە بێت لەبەر چەند هۆکارێکی تایبەت. بێگومان ناکرێت ئەوەی کە ڕوویدا بە تەواوەتی لێی تێبگەین، ئەو ڕووداوە ئازاربەخشەی کە دووچاری گەلی کورد بوو، ناکرێت هیچ پاساوێک بهێنیتەوە بۆ پێشێلکردنی بەهای مرۆڤایەتی و نیشتیمانی و هیچ پاساوێکی نییە و بێگومان سەرکۆنە دەکرێت. ئەوانەی کە بوونە قوربانی ئەو ڕووداوە لە هەڵەبجە و پێش ئەوەش لە ئەنفال ئەوانە قوربانی هەموو مرۆڤایەتین. چونکە ناکرێت ئەوەی کە ڕوویدا پاسای بۆ بهێنرێتەوە، پەڵەیەکی شەرمەزارییە بە ناوچاوی دیکتاتۆرییەتەوە کە گۆڕبەگۆڕ بوو. هەڵەبجە، یادی هەڵەبجە و قوربانیانی ئەنفالەکان دەکەینەوە و بە دڵێکی پڕ لە خەمەوە. بەڵام دوای ئەوە چی دەکەین؟ پێویستە لەسەرمان یەکگرتوو بین و یەک دوا ڕۆژ دروست بکەین، هیچ بوارێکیش لە بەردەمماندا یاکو ڕێگەیەک لە بەردەمماندا نیە وەکو گەلی عێراقی جگە لە یەکگرتن، جگە لە پێکەوە ژیان. ئێمە لە شەڕ و پێکەڵپژان و ململانێ چ شتێکمان بەدەست هێنا جگە لە وێرانکاری؟ گەلانی شارستانی بە ئەزموونگەلێکدا تێدەپەڕن کە هەندێکیان نەهامەتین، بەڵام بە دڵنیاییەوە کۆتاییەکی باشیان لێ دەکەوێتەوە. ئێستاش کاتی ئەوە هاتووە کە ئێمە وەکو گەلی عێراقی یەک بگرین، پێکەوە بژین بۆ نەوەکانی داهاتوو بۆ دواڕۆژمان. ئەوەش تاکە ڕێگەیەکە لە بەردەمماندا بۆ ئەوەی پێکەوە وتوێژ بکەین و پێکەوە بژین و لە یەکتری تێبگەین. هەروەکو چۆن داعش یەکی خستین و شەڕی دژ بە داعش یەکی خستین و بۆی گەلی عێراقی شان بە شانی یەک بوەستن و لاپەڕەیەکی نوێ هەڵبدەنەوە. نەهامەتی هەڵەبژە بە دڵنیایی یەکمان دەخات و پێشتریش یەکی خستوین و بۆ ڕەتکردنەوەی جەور و ستەم و دیکتاتۆریەت هەروەک چۆن هەڵەبجە بۆردومان کرا لە ساڵی 1970 دا هۆڕەکانیش لە باشووری عێراق بۆردومان کران هەردوو نەهامەتیەکەش هەمان نەهامەتین و گەلیش هەر هەمان گەلە ستەمکاریش هەر هەمان ستەمکارە کەواتە بۆچی یەک نەگرین و لاپەڕەیەکی نوێ لە پێکەوە ژیانی ئاشتیانە نەکەینەوە. بین الشعوب الثقافە عابرە للحدود.